ڕێزدار سیداد بارزانی نوێنەری ڕێزدار مەسرور بارزانی بە ڕێزان ئامادەبووانی خۆشەویست جەنابی باڵیۆز ئەندامانی ڕێزدار و هەروەها دیبلۆماتکارە بە ڕێزەکان و ئامادەبووانی خۆشەویست ئێوارەتان باش ئێمە لە حکومەتی هەرێمی کوردستان و مەسرور بارزانی سەرۆک حکومەتی هەرێمی کوردستان دەمانەوێت پیرۆزبای گەرمی خۆمان پێشکەشی حکومەت و گەلی ڕۆمانیا بکەین بۆ ئەم ڕۆژە گرینگە لە مێژووی ئەوان هەروەها هەموو ئەو هەماهەنگیانەی تۆ باس لێوە کرد بە ڕێز باڵیۆز بێگومان پەیوەندیەکانی ئێمەیان بەهێزتر کردووە و ئێمەش حەز دەکەین لەم ڕۆژە مێژوویەدا لەگەڵ ئێوە بەشدار بین زۆر سوپاس بۆ هاوخەمی و سەرخۆشیت بۆ ئەم ئاگرەی ڕوویدا لە چەند ڕۆژی ڕابردوو لە سۆران کە چاردە کەس گیانیان تێدا لەدەستدا بەداخەوە ئەمە ڕووداوێکی تراژیدی بوو زۆر سپاس بۆ سەرخۆشی و هەروەها لایەنە دیبلۆماتیەکانی دیکەش بە هەمان شێوە سەرخۆشیان دەربڕیوە پەیوەندیە دیبلۆماتیەکانی ئێمە لەگەڵ ڕۆمانیا بۆ کاتێکی زۆر لەمەو پێش دەگەڕێتەوە پەیوەندیە کەلتوریە کەمان لەگەڵ هەرێمی کوردستان و ڕۆمانیا مێژوویەکی دوور و درێژی هەیە لە کۆتاییەکانی هەفتاییەکان و سەرەتا هەشتاییەکان ڕۆمانیا پێشوازی لە قوتابیەکانی ئێمە کرد بۆ ئەوەی لە ڕۆمانیا بخوێنن هەندێک لەوانەش ئەم شەو لێرانەن دەمەوێت سپاستان بکەم بۆ لەخۆگرتنی ئەم قوتابیانە و میوانداری کردنیان و دابینکردنی ئەو پەروەردەی کە لەوێ هەیە بۆ قوتابیەکانمان و هەندێک لەوانە توانیویانە هەماهەنگی باش بکەن بۆ بەرەو پێشوەچوونی هەرێمی کوردستان هەندێکیشیان ئێستا لە پێگەی جیاوازدان لە پێگەی لە کەرتی تایبەت و لە کەرتی حکومی سپاستان دەکەین بۆ ئەمە هەرچەندە ئێمە چاومان لەوێ لە هەمی کوردستان پەیوەندیەکانمان بەهێزتر بێ و بەرەو پێشوەچوونی زیاتر بێت بۆ ئەم پەیوەندیانەمان زیاتر گەشە بسێنێت لە بواری پەروەردە و بزنس و هەموو سێکتەرەکانی دیکە بۆ یاد جەنابی باڵیۆز پێشوازتانی دەکەین و زۆر سپاس بۆ هاوکاریکردنمان لە بەرەو پێشوەبردنی پەیوەندیە دووقۆڵیەکانمان سپاسی هەموو لایەنە دیبلۆماتیەکان دەکەن لە هەرێمی کوردستان لە ڕابردوودا هاوکاری ئێمە بوونا بە تایبەتی لە کاتە زۆر سەختەکان و هەروەها ئەو وڵاتانە و هێزەکانی هاوپەیمانان کە هاوشانی ئێمە لە ناوبردنی تیرۆریستانی داعش هاوکارمان بوونە و هەرچەندە ئەوان هێشتا هەر لێرەن بەڵام بە هەماهەنگێکی ئێمە هەمانە توانیمانە سەرکەوتو بین و بەڵام دەبێ وریا بین و هەمیشا ئاگاداری دۆخەکە بین ئێست پەیوەندیەکانی ئێستا ئێمە لەگەڵ بەغدا لەگەڵ سەرۆک وەزیران محەمەد شاه سودانی پەیوەندیەکی باشە بەردەوامیش دەبین لە ڕێگەی دایالۆگ و گفتوگۆکردن بەتایبەتی چارەسەرکردنی پرسە داراییەکان کە زیان بە خەڵکی هەرێمی کوردستان دەگەیەندرێت بۆیە هیوادارین بەغداد بتوانێت ئەم کێشانە چارەسەر بکاتن و ئێمە چەندین شانتمان ناردووە بۆ بەغدا بۆ ئەوەی بتوانین هەموو ئەو دۆکیومێنتانە بخەینە ڕوو کە لایەنی بەغدا داوای کرد و هەرچەندە هەندێک کێشە ئێستا ماون و خەڵکی کوردستان هێشتا دەنالێنن ئێمە لەگەڵ محەمەد شاه سودانی سەرۆک وەزیران بە جددی لەسەر هێڵین بۆی بتوانین ئەم کێشانە چارەسەر بکەین وەک جەنابی باڵیۆز ئاماژەی پێدا ئەو قەیرانانەی کە ئێستا هەن ئەو ملانانەی ئێستا هەن لە ڕۆژهەڵاتی ناوەڕاست ئێمە بە نیگەرانیەوە سەیری ئەو دۆخە دەکەین ژیانی خەڵکی بێتاوان بە شێوەیەکی بەرچاو دەبنەوە قوربانی هیوادارم حکومەتەکان و حکومەتی ئێمە بتوانین لە ڕێگەی ژیریەوە چارەسەرێکی باش و ئەم ململانەیە بگاتە کۆتایی و ڕێگری بکرێت لە فراوانبوونی بەداخەوە لە ڕۆژانی ڕابردوودا ئێمەش بینیمان کە هەندێک لەم هێرشانە لە هەرێمی کوردستان ڕوویاندا لەلایەن هەندێک لە هێزی نەناسراو ئێمە دەزان هیوادارین ئەمە بگاتە بنبەست و کۆتایی و پێبێندرێت و بە شێوەیەك لە شێوەکان کۆنترۆل بکرێت ڕۆژهەڵاتی ناوەڕاست بە زۆر دۆخی خراپدا تێپەڕیوە و پێویستی بە ئاشتی و سەقامگیری هەیە و خەڵک بەیەکەوە بژین تەنانەت ئێمە لە هەرێمی کوردستان ئێمە نمونەیەکمان
پیشکش کردو ل لاین کوملګ زیواز کانو که همویان له بک گراوند دی عینی زیواز و به کو د جنو کوردستان بو اتا بهشتیک بو او کسانی که او خلکی که سرزنش کراون خسان او کسانی که بهوی جنگوا کوچیان کردو و سیاستی حکومت ایم او خلکی کوردستان بر دوام ل پیشکش کردنی امن نمونه جوانی پیک او جیان دوباره دموید پیروز بایتان لبکم لر روژه مزندا سپاس بو میوانداری کردنی ایم او انجام دانی ام ایونت گوره و دبینیم ایوا نوینری زور باشتان ایل هرمی کردستان او تابیانی که جارک لجاران لوی خوین دویانه استان مونی کی باشی پیشوازی ایوا باز دکن و من لگل هندک لوانه خودی خمشه شخصی قسم لگل یان کردوا بویا لکو تایید ایما بوین با خزم بویا دوباره زور سپاس هیوای باشترین تام بوده خوازم